لەگەڵ ئەرکی خۆیان مەراسیم و جەژنەکانیش بەڕای دەکەن. هەرچەندە دوورن لە خانەوادە و کەسوکاریان، بەڵام ئەرکێکی پیرۆستریان لاستۆیە کە پاراستنی سنوورە. ئەوان لە ڕێگەی کوردستان 24ەوە پیرۆزبایەکانیان بۆ خانەوادەکانیان دەنێرن. جێژنی ڕەمەزانی پیرۆز لە ئێوە و لە خانەوادایی سەربەرزی شەهیدان و لە جەنابی سەرۆک پیرۆز دەکەم و جێژنە پیرۆزانە لە ئێوە لە کەناری جوانەکانی ئێوە لە خانەوادانی خۆ پیرۆز دەکەم. ڕۆژانی جێژن ئێمە وەکو پاسەوانی سنوور لە خزمەتی هاوڵاتیاندان و لە پاراستنی هاوڵاتیاندانە و هەر سێ ڕۆژی جێژن ئێمە لە ئامادەباشیدا. من قیادەت الحدود ئێمە وەکو پاسەوانی سنوور هەمیشە لە ئەرکداین لە هەموو جەژن و بۆنەکاندا. ئەمە ئەرکی خۆمانە، لێرەوە پیرۆزبایی لە هەموو موسڵمانێک دەکەین بە تایبەتی خێزانەکانمان. لەگەڵ بەڕێکردنی جێژندا خواردنی جێژنی ژامادە دەکەن و هەر لەناو بارگاکانیان جێژنە پیرۆزە لە یەکتر دەکەن. خواردنی نانی جێژن بۆ ئەوان هەمووان بەیەکەوە کۆ دەکاتەوە. جشن رمضان پیروز له همه برایم بصرمان پیروز کین، خاصتا برایم بصرمان له هریما کردستانه و انشالله ببیت جشن خوشی جشن آرامیه. ام مک هزن پاسوان سنوری دنیای دین خلق خو همین گا بت حاضرین بو هنده کو امن و آسایش ولاتی بپارزین. اوانی لارکی امنی و سربازی دان لهمو بونو جشنکان دا بو وی کردستانیان با رامی جشن کن. ئەوان لە سەنگەر و لە ئارگدا دەمێننەوە. بۆ ئەوەی ڕۆژانی جەژن بە ئارامی بەڕێ بکەن، هەمیشە کەسانێک لە ئارگدان کام ئارامیە بەپارێزن. ئەوانەی کە لە بواری ئەمنی و سەربازیدا کار دەکەن، ڕۆژانی جەژن لە بارگاکانەوە لە خانەوادە و کوردستانیان پیرۆز دەکەن. ڕەنا سەعالی کوردستان 24 هەولێر.